بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دەبینەوە میوانی ماڵەکانتان پەیجی تایبەتی پەیام سپۆرت بەرنامەی ئەمڕۆتان دەتوانن لەگەڵ یا بینەر بن هەروەها پەیجی فەرمی میوانەکەم کە لای هەمووان دیار و ئاشکرایە دانەر ئەسڵان لەگەڵماندا دەبێت بۆ باسکردنی تەوەری ئەمڕۆمان لەسەر ئامادەکاری یانەکانی ئیتالیا بۆ پێشبڕکێکانی ئەم وەرزە و بە تایبەتی تریش پێشبڕکێیان و کێبڕکێیان لە خولی ئیتالی ناسراو بە سێریا ئەی. ئەم بەرنامەیە تایبەت دەکەین بەو خولە لەگەڵ دانەر ئەسڵان هەروە بڕیار تەها هیوادارم بەرنمەیەکی پڕچێشتان پێشکەش بکەین و ئەمەی ئێمە بۆتان باس دەکەین ئامادەکاری یانەکانە بۆ پێشبرکێکانی ئەم وەرزە لە کۆتای وەرزیش بێگومان هەڵسەنگاندن دەبێت بۆ بەرنامەی ئەمڕۆمان تا چەند ئەو یانانە ئامادەکاری کردو و تا چەند ئێمەش خوێندنەوەی دروستمان بۆ ئامادەکاری یانەکانە بووە. دانەر گیان خۆشحاڵم لەگەڵ ئامادەیت جارێکی دیکە. سپاس سپاس بۆ بەڕێز سپاس بۆ کاک بڕیاری ئازیزەوە منیش لای خۆمەوە شێرم کرد بۆی هەرا بێت. دەستێ خۆش بێ. سپاس بڕیار گیان بۆ ئامادەبوونی تۆش. دانەر حەزەکەم سەرەتا کۆمێنتێک وەکو پێناسە وەرگرم ئەمە بێ بە پێناسەیەک بۆ ڕکابەری وەرزی ئەمساڵی خولی ئیتالی جا پێناسەکە چۆن بێت پێناسەکە هەڵسەنگاندن بێ بەوەی کە ئاستی خولەکە چۆنە و هەڵسەنگاندنەکە تایبەت بێ بەوەش کە پێناسەکە لەگەڵەوە یەک بگرێتەوە ڕکابەری یانەکانی ئیتالیا ئەمساڵ لە لای دانەرەسڵان چۆن دەبێت؟ سپاس کاک محەمەد، سپاس بۆ بەڕێزت و بۆ کاکە بڕیار و بۆ تەواوی بینەرە خۆشەویستەکانی پەیامیش کە لەگەڵمانان لەم کاتەیە و لەم هەینیە جوانەیە. سەبارەت بەوەی کە بەڕێز پرسیار لەسەر یانەکانی ئیتاڵیاکەی هەمومان نزاین بە درێژای مێژوو خولی تۆپی وڵاتی ئیتاڵیا تایبەتمەندێتی خۆیە بووە بەوەی کە خولێک بووە هەندێک شتی تایە لە خولەکانی کەیانی هەروەک چۆن لە خولی ئەڵمانیا هەندێک شتێ لە خولەکانی تر نییە لە پریمەلیگ هەندێک شتێ لە خولەکانی تر نییە لە لالیگا لە چەند ساڵی رابردوو هەندێک شتە بوو لە خولەکانی تر نەبوو لە خولی ئیتاڵیشا بە بەردەوامی ئەم شتە هەیە و لەم یەک دوو ساڵی رابردووشا ئەو گۆڕانکارییە گەورەی بەسەر عەقڵیەتی تۆپی پێی ئیتاڵیایا هات ئەتوانم بڵێم ئەمانگەیەنێتە ئەوەی کە جیاواز لە ساڵانی تر، جیاواز لە چەندین ساڵ لەمەو پێشی تۆپی پێ باس لە کالشۆ بکەین، باس لە تۆپی پێی وڵاتی ئیتاڵیا بکەین، ئەشێت لەمەیا وەک ئەوترێ شانازییەک و خۆشحاڵییەک بۆ خۆم لێرەیا تۆمار بکەم بەوەی کە ماوەی چەندین ساڵە من ئەم قسەیەم کردووە و ئێستاش ئەیکەمەوە خولی کالشۆ بەو گۆڕانکاریانەی کە بەسەریا هات، ئەو شێوازی کرانەوەیە و بەرەو تۆپی پێی کراوە و هێرشبەرانە و سەردەمیانە و وازهێنان لە کلاسیکیاتی تۆپی پێ، بەراستی ئێستا خولێکە زیندوو بۆتەوە و گەورە بۆتەوە و من پێم وایە لە ماوەی داهاتووشدا کالشۆ زۆر بەرەو پێشتر ئەڕوا. بۆیە کاتێ تەماشای ئامادەکارییەکانی خولی کالشیۆکەین بە هەموو واتایەکی وشەکە تایبەتمەندێتی یانەکانیش ئەتوانین جیا بکەین چونکە هەر یانەیە و لەگەڵ ڕاهێنەرێک لەگەڵ کۆمەڵە یاریزان و پاڵپشتیش بەوە بێگومان هەڵبژاردەیەکی گەورەی وەک سکواد لازۆرا لە پشتەوەیە کە ئەم یانانە هەموو وەکو دەماری خوێن هێز دەدەنە ئەو شادەمارە کە ئەویش هەڵبژاردەی ئیتاڵیا و کە ئێستا یەکێکە لە پاڵەوانەکانی کیشوەرەکان کە هەمووان ئەزانین توانی نازناوی یۆرۆ بەدەست بێنێت ئەویش هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەو تایبەتمەندێتیە کە لە خولی کالچۆیا هەیە. هەر تەوەرێکی جوانی وروژان کاک دانەر حەزم کرۆوەیان بۆ خۆت وەڵامی پرسیارە بیتەوەوانێ بردنەوەی نازناوی یۆرۆ لەلایەن ئیتاڵیاوە گرنگی و بەهێزیە داتوانێت خولی ئیتاڵی بۆ پێکە خۆت بە درێژایی یاریەکانی یۆرۆ پێشکەشکاری بەرنامەی یۆرۆ ئەمریکا بوویت و سەرنجێکی زۆرت لەسەر ئەو هەڵبژاردەیە بووە؟ لەگەڵ دانەرا بێگومان ئەوە یۆرۆ با بڕوا لە یەکەوە تا ئاخیری شکور بۆ خوا چونکە هەمیشە یعنی بوونە پاڵەوانی هەڵبژاردەیە کاریگەری دروست دەکات. بەتاکید یەکێک بوو لەو شانازیانەی کە پێمان بڕا شکور بۆ خوا کە بە شێوەیەکی زۆر باش پێشکەشمان کرد بەڵێ بێگومان ئەگەر سەرنجی من وەرگری لەوەیە بڕیار گیان من پێم وایە بەڵێ ڕەنگدانەوەی هەیە لەبەرەوەی ئێستا تۆ بۆ نمونە تۆ خۆ وەکو کاری خۆ پێشتر. لە ئەکاونت و page ی خۆتەوانێ کاری شیکاری تەکرد یا کارێک تەکرد وەکو ڕۆژ پیشەی ڕۆژنامەنووسی بێ ئەمە فەرقی هەبوو کاتێک هاتیتە نێو میدیایەکەوانێ هاتیتە نێو کایەیەکی ڕاگەیاندنەوانێ هەموو ئەم ڕیتمانە ئەگۆڕێن بەرەو پێش ئەچن و بێگومان طموحی تۆ لێرەیە ئەگەر ئەو کاتە بە شێوەیەک قسەیەکە کردبێ ئێستا بە شێوەیەکی تر قسە ئەکەی ئێستا تۆ لەبەر چاوی خەڵکە کاتێ بڕیار بڕیار تەها بینێ بڕیار تەها کەسێکی زۆر دیارترە لەو کاتەی کە پێشتر بۆ نمونە page و account ی هەبووە بڕیار تەها ئێستا کەسێکە کە قسەکانی ئەیکا خودی خۆی زۆر بە وریایی و زۆر بە لێزانانەتر ئەیکا وەک لە پێشتر ئەیکرد بۆ لەبەرئەوەی ئێستا تایبەتمەندییەکی وەرگرتووە ئەمەش بێگومان من گرێیەمەوە بە یاریزانەکانەوانێ ئێستا یاریزانەکان ئەو یاریزانانەی کە بوونەتە پاڵەوانی یۆرۆ ئەوانەی کە لە خولی ئیتالین ئەوانەی کە یاریەکەن بێگومان ڕۆحیەتی پاڵەوانانیان تیا ئێستا گەر ڕاهێنەر داوای ئەرکێکیان لێ بکا بێگومان ئەتوانێت ڕاهێنەر لەناو 24 یاریزانە دانەر گیان وەکو نمونەیەک ئەو بێنێتەوە تۆ چۆنت ئەم کارە و کرد لە یۆرۆیا توانیتان ئیتالیا بگەێنن بۆ ئەکرێ ئێمە ژەم یاری ئەوە بکەین ئەکرێ ئێمە ئەوە بکەین یعنی ئەتوانێ نمونەی ئەم یاریزانە بێتە سەرمەشقێکیش بۆ ڕانەر و یاریزانەکانی دیکەی هاوڕێی کە ڕانەر بتوانێت بە نمونە بێنێتەوە لە هەمان کات ئەمە بێ بەچی ئەمە بێ بە تەحەفوز و پاڵنەرێکی ئێجگار گەورە هەم بۆ تیپ هەم بۆ یاریزان ئەگەر بتوانێت بە هۆشاری بە هۆشیارییەکی باش ئەم کارە مامەڵەی لەگەڵا بکرێ و بتوانێت سوودی لێ وەربگرێ و بێگومان ئەبێ یاریزانیش درک بەوە بکا کاتێک کە تۆ پاڵەوانی یۆرۆی ئێستا کە یەیتەوە یانەکە و ئەرکێکی قورسترت لەسەر شانە ئەبێ باشتر خۆو دەرخەی یەکێ لە دیارترین ئەو نموونانە چێزایە یانی چێزا ئێستا لە یۆڤانتۆسا بە تایبەتیش پاش ڕۆشتنی لەبەر خاتری هەنێ برادری خۆشمان نارین ناوەکەی بینی پاش ڕۆشتنی کابرا ئێستا چێزا ئەرکی تەواوی یۆڤانتۆسی دەکەوێتە سەرشان و دەرفەتی ئەوەی هەیە وەکو ئەستێرەی یەکەمی یۆڤانتۆس خۆی نمایش کە وەکو چۆن یەکێک لە ئەستێرە دیارەکانی ئیتالیا لە یۆرۆیا خۆی نمایش کرد بە هەمان شێوە سپینازۆلا لە گەڕانەوە نزیکە کاتێ گەڕێتەوە ڕۆما سپینازۆلا یەکێکە لە درەوشاوەترین ئەستێرەکانی یۆرۆ یانی هەموو ئەم ناوانە چ ناوەکانی تر ڕاستە ئیمۆبیلی ڕۆڵی نەبووە بەڵام ئێستاش لە هەچ کاتێکا بێ وەکو پاڵەوان ناوی هێندێ ئەتوانن ڕۆڵی خۆیان بگێڕن بەڵێ من پێم وایە پاڵەوانبوونی یۆرۆ کاردانەوەیەکی تەواوی بەسەر یاریزانانە هەیە بەڵام ئەم کاردانەوە بۆ ئیجابیات و بۆ سەلبیات کەوتۆتۆ سەر خودی یاریزانەکە تا چەند هۆشیاری ئەوەی هەیە یعنی قسەیەکی باوەیە لە بخرابوونە قسەیەکی دیار هەیە کە ئەڵێ گەیشتن بە لوتکە ئاسانە بەڵام مانەوە لە گەیشتن بە لوتکە قورسە بەڵام مانەوە لە لوتکە قورسترە ئێستا یاریزانەکە بووە بە پاڵەوان وەکو پاڵەوانێک یاریەکە لە یاریگا بەڵام ئایا لە دۆخی ئەو پاڵەوان بوونانەیە لە تەواوی ئەم وەرزە بێت بیریشمان نەچێ یانی تۆ قسە لەسەر هەڵبژاردەیەک ئەکەی 37 یاریە نەدۆڕاوە ژمارەیەکی پێوانەیی جیهانی بۆ خۆی تۆمار کردووە هەڵبژاردەیەکە بە هەموو واتاکانی وشە بەدەر لەوەی کە هەر هەڵبژار وڵاتە و هاندەری خۆی هەیە لە جیهاندا، بەڵام هەڵبژاردەیەکە بە درێژایی یۆرۆ باوەڕ ناکەم هیچ هاندەرێ ڕقی لە هەڵبژاردەی ئیتاڵیا بووبێت، چونکە هەڵبژاردەیەک بە ڕێزەوە هات، هەڵبژاردەیەک بە جوانی هات، هەڵبژاردەیە بەوپەڕی ڕێکوپێکیەوە هات، هەڵبژاردەیەکی تەنانەت لە خۆگۆڕینیشا ڕێکپۆش بوو، یانی لەوانەیە زۆر زۆرێک لە سیمایەکی ئەوەی ڕەقی بوونیان هەبوو. بەڵێ ئەوەی پێ پێ سەیر بێ کە ئەم قسەیە بکەی، بەڵام کاتێک کە تۆ بینی هەڵبژاردەیەک یەت یەک جلی سێتی تایبەت بۆ ڕاهێنەر و دەستەی هونەری دروست کرا و وڵاتێکیش خۆی بەوە ناسراوە کە وڵاتی فاشۆنە و وڵاتی گەورەی جلوبەرگ و کۆمپانیا و ناوە جوانەکانی جلوبەرگە، ئەمە پێتەڵێ کە ئەم هەڵبژاردەیە هەر لە خۆیەوە نەهاتووە و پێکهاتەیەکی وا تون و تۆڵ، یاریزانێکی وەک سیبنازۆلا تووشی پێکان بوو، هەموومانەمان وت ئەمە بێتە ئەستێرەی یۆرۆ، بەڵام خێرا ڕاهێنەر هات جێی پڕکردەوە و تەواوی یاریزانەکان لەناو پاڵەوانێتیەکەیا یارییان کرد، هەموو ئەمانە پێتەڵێ کە ئەم هەڵبژاردەیە بۆ بردنەوەی یۆرۆ هاتووە، ئیتر ئەگەر ئێمەش جاروبار بۆچوونێکمان سەبارەت بە هەڵبژاردەکە من بۆ خۆم بەڕاستی باسی خۆمەکەم چونکە لە کاتێکا کە کەس سەیری کالشۆی ناکرد من هیچ یاریەکیم لە کیس خۆم نایە لە کاتێکا کە برادەرمە بوو هاندەری میلان بوو سەیری میلانی ناکرد من ئەو ساڵە لە هەموو کەس زیاتر تەماشا یاریەکانی میلانمە کرد و لە چەند لە چەند ستۆدیۆ بەڵێ لە چەند ستۆدیۆ بێگومان ئاخر من سەیرکە کاک محەمەد من بۆچی یعنی لە بەرنامەکەی یۆرۆشا ئەو کاتە باسم لەوە کرد کە ئیتاڵیا بە هەناوی جێگیرانە بەرەو نازناوەکە ڕوا لەبەرەوەی من بینەری کالشۆم من ئەزانم کالشۆ لە کاتێکا کە کەس سەیری ناکرێ یان نە یاریزانی تیا ماوە نە ڕاهێنەری تیا ماوە نە هیچ، بەڵام من چێژم لە هەندێ یانە بینی و بە تایبەتیش ئەو یانانەی کە شێوازی یاریکردنی هێرشبەرانە پەیڕەوەکەن من بە درێژایی ژیانم حەزم لێ بووە و یانەیەش کە کارلۆ ئەنشلۆتی لێ بێ من هەمیشە عاشقی سەیرکردنی یاریەکانی بووم بە ئێستاشەوە کە هاندەری ڕیاڵە. ئەو لەو کاتەیا من ئەمبینی ساری یاریەکی خۆش پێشکەشەکە سیمۆنی ئینزاکی سەر ڕایوەی ڕاهێنەرێکی گەنج بوو بەڵام من ئەتوام بڵێم شۆڕشی شۆڕشی نوێکاری لە تۆپی پێی وڵاتی ئیتاڵیا سیمۆنی ئینزاگی کردی چونکە لەو کاتەیا ئیتاڵیا لە گەورەترین قەیرانا بوو کە ڤینتۆلا ڕاهێنەری بوو ئەم هەڵبژاردەیە وا سەریک لێ شێوا بوو دیڕۆسی لە یارەکەی سویدا ئەڵێ بە پێی وتم هەستە خۆ ئامادەکە بچیتە ناو یاریگا ئەڵێ پێم وتووە منێ بۆچیە تۆ ئینسینی ئینسینی لە تەنیشتمایە بەڵێ. ئینسینی هەستێنە تۆ پێویستە بە گۆڵە لەو کاتە یانی لە پێویستمان خولەکانی بە گۆڵە کۆتاییدا. بۆ ئەوەی سەرکەوین مەبەستم چییە لەم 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 شوێنەوە تۆ ئەگەیتە ئەو بڕوایی کە ئەمە ئیتاڵیا چۆن بوو بە پاڵەوانی یۆرۆ لەوانەیە ئێستا بینەری بەڕێز بڵێ ئێمە باسی کالشۆکەین بۆ باسی ئیتاڵیا کرێ بەڵام لەبەرئەوەی پەیوەستە. ئێمە پەیوەستە باس بەڵێ. لە ئیتاڵیا ئەکەین ئێمە باس لە وڵاتێک ئەکەین کە کۆرۆنا هەلا هەلای کرد وڵاتێکە کۆرۆنا وای لێ کرد لە هەموو وڵاتانی دنیا ناوی خراپتر بوو لە پێشی پێشەوەی ناوی ناوە خراپەکانی لێدانی کرۆنا بوو ئەی خێرە ئەم وڵاتە بەو کارەساتە گەورەیەش کە بەسەری هات کە ماوەی 6 ساڵ بوو لە پاڵەوانێتەکان بێبەش نەبوو بوو کەچی ها لە مۆندیالە سەر نەکەوت و دوای مۆندیال ڕاهێنەرێکی نوێ هات و شێوازی یاریکردن لە ئیتاڵیا گۆڕا هەڵبژاردەکە بوو بە هەڵبژاردەیەک کە هەموو کەس ئێستاشی لەگەڵا بێ 37 یاری نەدۆڕان و خەڵک سەیرەکە حەزی پێ ئەمە کێ دروستیەکە کاک محەممەد کاک بڕیار ئەمە یاریزانانی کالچۆ دروستیەکەن فیکری کالچۆ دروستیەکەن من هەمیشە ئەو قسەیم کردووە دوو خول هەیە لە ئەوروپا و لە دنیای تۆپی پێ هاوکاری هەڵبژاردەی وڵاتەکەن بۆ ئەوەی پاڵەوانێتی بەرێتەوە هەر کاتێ بایرن میونشن لە باشترین ئاسیا بێت و یانەکانی تریش چەند یاریزانێکی باش تیا بێ هەڵبژاردەی ئەڵمانیا ئەبن لە بە باشترین تەواوکاری بۆ ئاستە. مانشافت. هەرچ کاتێک یانەکانی ئیتاڵیا بتوان پێکهاتەیەکی باش پێشکەشی هەڵبژاردەی ئیتاڵیا بکەن بە تایبەت بە تایبەت ئەگەر زۆرینەی هەڵبژاردەکە یاریزانی یوڤە نەبێ هەڵبژاردەی ئیتاڵیا بە باشی دەرەکەوێت بەڵام لە پێچەوانەی وانە هەڵبژاردەی ئینگلتەرا گەورەترین کێشەیەوەیە ئەمە یاریزانە شێوە فەلسەفەیەکی یاریکردنی نییە تەماشای دوو یاری کۆتایی هەڵبژاردەی ئینگلتەرا کە لە یۆرۆیا بەرامبەر بە دانمارک بەرامبەر بە ئیتاڵیا دوو گۆ سێ گۆڵی کردووە هیچ جۆرە فەلسەفەیەکی تیانی تۆپێکی کلاسیکی ئەبێ بە گۆڵ ئەمە ئەمانگەێنێتە ئەوەی بەڵێ کاتێک کە تۆ باس لە کالچۆکەی کە بەرنمەکەی ئێوە ئەم شەو تایبەت کراوە بە کالچۆ ئەبێ بچینەوە سەر ئیتاڵیا چونکە ئێمە باس لە ئیتاڵیا بکەین باس لە شێوازی تۆپی ئیتاڵیاکەین ئیتاڵیایە کە لە نێوەندی سەدەی ڕابردووە بە تۆپی بەرگری ناسراوە پیانەوتن جەنراڵەکانی بەرگری و ماڵدینی و کێ و کێ و کێ و کێ ئەم هەموو ناوە مەزنە ئێستا هەڵبژاردەی ئیتاڵیا زۆرترین گۆڵ تۆمارەکە ئاستێکی ناوازە پێشکەشەکە تۆپێکی پێی هێرشبەرانە پێشکەشەکە لە کاتێکیشا کە تۆپی یەتەوە سەر هێرشی یەتە سەر ئەتوانێت سوود لە بەرگریە عقلێتە کۆنەکەی وەرگێ کەواتە ئەم هەڵبژاردەی هەڵبژاردەیەکی سەردەمیانەیە چی وای کرم هەڵبژاردەی وێ بۆ هەڵبژاردەی بێگومان گۆڕانکاریەکان لە خولی کاتشوێ ئەگەر کالچیۆ گۆڕانکاری لە عقلیەتی یانەکانە نەکرا من بە دڵنیایەوە پێتان ڵێم هەڵبژاردەی ئیتاڵیا نەیەتوانی ئەمە بکات من زۆر جار ئەمەم وتووە وەرە لە هەموو بۆندزلیگایەک یانم بۆ بدۆزەرەوە بەرگریکە یەک یانم پێ بڵێ لە خولی بۆندزلیگای ئەڵمانیا بەرگریکە کاتێکیش کە سەی هەڵبژاردەی ئەڵمانیاکە یەک یاری هەڵبژاردەی ئەڵمانیان پێ بڵێ بەرگری کردبێ نییە. ئیتاڵیاش ئێستا ناشزان بیکەن یانی ناشزان فەلسەفەکە وا ڕات ئیتاڵیاش ئەمەیە کاک محەممەد ئێستا ئیتاڵیا خۆی لە بەرگریە پاشا بوو جەنەراڵ بوو ئێستا کە تۆپێکی پێی هێرشبەران پێشکەشەکە بەچی بە پشتبەستن بە یانەکانی ئیتاڵیا چکە تەماشاکەی زۆرترین یاریزانی ئیتاڵیا لە ناو ئیتاڵیان لە دەرەوەی وڵاتەکانی تر بڵاو نەبوونەتەوە لە ناو ئیتاڵیان کەواتە کاریگەری تەواوی یانەکان ئێستا گەر من لە ئیتاڵیا بپرسی ئەوە هیچ باس لە ئەوەی لە ئیتاڵیا لە یۆرۆیا دایم بوونی هەبوو جبەس جۆرجینۆ بوو جۆرجینۆ ڤێراتی کە گەڕایەوانێ لە یاریەکانی دواترا یانەکان هەمووی بەد دەکرا با بچینە ناو کاڵچۆوانێ بۆ پێی کە یانەکان زۆرن ڕەنگە دەرفەت کەمتر بێت لە یوڤۆ دەست پێ لەو وەڵا کۆمێنتێک هاتووە لە ئینتەر میلانۆ کە بۆ پێی کە وەرزی ڕابردوو پاڵەوان بووە کاک بەختیار ئەحمەد دەڵێت ئەتوانێت ئینزاکی بۆ ڕۆحێتەوە ئینتەر میلان بێڵێتەوانێ زۆر باشە من لە سەرەتاوانێت چەند یاریێک تێپەڕی بۆ پێی کە ئینزاکی ئەزمونێکی زۆری هەیە لە خولی ئیتاڵیا کاک دانەر ئاماژەی پێکرد لە لازیۆ توانێتی شێوازێکی هێرشبەری هەرچەنە داڕشتەکەی سێ پێنج دوو بووە بەڵام شێوازێکی هێرشبەری پەیڕەو بکا کە چێژیە بێت کە یاریزانەکان تیا پێش بکەون لەبەرەی بینیمانە کە سافی جێڵی ناوەند بۆتە ئەستێرە ئیمۆبیلی بەردەوام لە حاڵەتی گۆڵ تۆمارکردنە بۆ یاریزانەکانی دیکەش ئاسیان تا ڕادەیەک بەرز بووە بەڵێ من پێم وابێت بۆ ئەم دۆخەی ئێستەی ئینتەر میلان کە دەستبەداری دوو یاریزانی سەرەکی یانەکەی بووە کە کۆڵەکەی یانەکە بوون چ لۆکاکۆ چ ئەشرەف حەکیمی لە باڵی ڕاست کە ئێستا بینی ئەشرەف حەکیمی لە پاریس سانجێرمان هێندەی هێرشبەرەکان گۆڵ تۆمارەکە و گۆڵ دروست دەکات ڕۆڵێکی یەکلاییکەرەوەیە لە پاریس سانجێرمان ئەمە وای کرد ئینتەر میلان لە ڕووی quality پێکهاتەوە دا یانی quality پێکهاتەکەی بە کۆی گشتی دابەزێت بۆیە هێنانی سیمۆنی ئینزاکی بۆ شوێنی کۆنتی کە کۆنتی لە کۆتایی وەرزدا ئەومانەزانین لەگەڵ کارگێڕی یانەکە ناکۆکیە بوو لەسەر فرۆشتنی ئەستێرەکان باشترین بژاردە بووە کە لەبەردەست ئینتەرمیلانە بێ بۆ ئەم وەرزە، بەڵام بۆ وەرزەکانی دواتر ئەمە قسەیەکی دیکەیە، لەوانەیە گۆڕانکاری گەورە لە ئەوروپادا و لە ئیتاڵیاشا ڕووبدات، بەو پێی کە ئینزاکی ئەزموونێکی زۆری هەیە لە خولی ئیتاڵیدا و لە هەمان کاتیشدا هاتووەتە سەر شێوازێکی یاریکردن، هاتووەتە سەر نەخشە پلانێک کە بە هەمان ئەو شێوازێک کە لە لازیۆ یاری کردووە، ئێستا لە ئینتەرمیلان ئەم شێوازە ئامادەیە. سێ پێنج دووەکە یارییە کاتەوانێت تەنها گۆڕانکاری لەو یاریزانانەیە کە ڕۆشتون و بۆی هاتووە توانێت شوێنی کە کراوە ئەمەش بۆ ئەم ڕاهێنەرە کارێکی قورس نییە لەبەرەوەی کاتێ لۆکاکۆ ڕۆشتووە پشتی بە توانای جەستەیی و باڵای بەرزی بەست و سوودی لە تۆپبەرزەکان وەرگرت ئێستا کە دزیکۆ هاتووە بە هەمان quality یە بەڵام فەرقەکە ئەوەیە کە خێرایی لۆکاکۆ تۆپ وەرگرتنی لۆکاکۆ ئینسجام و هەماهەنگی لۆکاکۆ بەرامبەر بە بەراورد بە دزیکۆ بەراوردێکی نامەنتیقییە. باشتریش یانی تۆ لەگەڵیشا خواکین کۆریاشی هێناوە. بەدڵنیایەوە خاکین خواکین کۆریاش کە لە لازیۆ لەگەڵ سیمۆن ئینزاکیا یاری کردو و زۆر باش ئەیناسێت و لە یاریەکانیشتا کە بەشداری کردووە جێدەستی دیار بووە. لە لایەکی دیکەش دۆن فێرسیش کە لە خولی هۆڵندیەوە هێناوێتی یەکێک بووە لەو بەرگریکارە باشەکانی هۆڵندا لە یۆرۆدا کە هۆڵندا خۆی لە یۆرۆ ئاستی باش نەبووە، ئەمەش تا ڕادەیەک شوێنی ئەشرەف حەکیمی پڕکردۆتەوە، بۆیە ئەم پاڵەوانە لەم وەرزەیا بە هەمان ڕۆحیەتی پاڵەوان و تا ئێستەکانە یاری کردووە و بژاردەکانیش باش بووە، سیمۆن ئینزاکیش توانیویەتی ئیدارەیەکی باش یانەکەش بدات، بەڵام من ئەمەوێ پرسیارەکە بۆ تۆ بێ یانی کاک محەمەد ئینزاکی تووشی چ گرفتێک ئەبێ بە درێژایی وەرزەکە لە ئینتەر میلانە وەکو وەستی پێک وەکو خاڵی لاواز؟ وەڵا من وەکو ئەوە ویستم یانی لەگەڵ دانەرا گفتوگۆی بکەین بەوەی کە جارێ با من شتەکە بچمە لای دانەر دوایی خۆم سەرنجی خۆم بم ئەمێ یانی دانەر ئەوە بپرسم بەوەی کە ئینزاگی یانی لە چامپیۆنزلیگیش بەرامبەر ریال مەدید ئاستێکی بەرزی پێشکەش کرد بەڵام شکستی هێنا ئێستا لە ئیتالیا لە خولی ئیتالیا ڕکابەریەکە بەڵام تا چەند گرنگە بۆی کە ئەم ڕکابەریکردنەی ئەنتەرمیلان بگوازرێتەوە بۆ ئەوروپا یعنی ئەم باشی ئەنتەرمیلان بگوازێتەوە بۆ ئەوروپا و تا چەند پێشبینیەکەی بۆی کە ئینتەرمیلان و ئینزاگی لە وەرزی ئەمساڵی خولی ئیتالیا ڕکابەرێکی ڕاستەقینە بن بەتایبەت هەمووان پێیان وایە curve ی ڕکابەریکردنی یوڤە لەمساڵا زۆر دابەزیوە. سەبارەت بە هەم خودی ئینتەر و هەم هێنانی سیمۆنی ئینزاگیش بۆ شوێنی کۆنتی وەک لە سەرتاشە من باسم کرد بەلای منەوە بەڕاستی سیمۆن ئینزاکی یەکێ بوو لەو ڕاهێنەرانی کە شۆڕشی لە ناو تۆپی پێی ئیتاڵیایە بەرپا کرد و بەو شێوازی یاریکردنەی کە کاک بڕیاریش ئاماژەی پێ ئێستا و بەو یاریزانانەی کە لەبەر دەستیا بوو بە یانەی لاسیۆوە چەندان یاری مەزن و چەندان داستانی گەورەی پێشکەش کرد و یانەیەک کە هیچ شتێکی تیا نەمابوو بەڵام ئەو توانی ئاستێکی وای پێ پێشکەش کا کە لە سەر ئاستی ئیتاڵیاش و ئەوروپاش ببێتە جێگەی سەرنجی هەمووان. بەو شێوازی یاریکردنەش کە ئینزاگی پەیڕەوی کرد لەگەڵ لازیۆیا، بەڕاستی وەک وتم سەرەتای شۆڕشەکە بوو کە لە تۆپی ئیتاڵیا ڕوویا و بە هەموو یانەکانا پەرش بۆوە. ئێستا هێنانی ئینزاگی لە شوێنی کۆنتی، بیرمان نەچێت کۆنتی خۆی زۆر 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 باش نەبوو، لەبەرئەوەی تەنها و تەنها لە کالشیا پارساڵ کێبڕکێی کرد و توانی نازناوەکە کاک دانەر گرفتێکی هەیە کۆنت یانی تەنها لە خولەکانە ئەتوانێ ئیدارێکی باش یانە بە بینیمان لە چێڵسیش بە هەمان شێوە بوو بەڵێ لە زۆر دواتر یانە ئەم قسەی پێ وتراوە یانێکی پێیان باشیش بەجێ ڕاهێنەری ئێڵێت یانی ئەم سیفاتەی هەیە گەر سێری تۆخیلیش کە ئێستەکانە بە سوود لە ئەزموونی ئەم ڕاهێنەرە وەرەگرێت دوایی کە یۆڤانتۆسیشی سوود لە بەجێهێشت تیپەکەی. ئەلێگریش سوودی لێ وەرگرت ئێستەش کە ئینتەری بەجێهێشتووە ها بەڵام یانی ڕاهێنەرێک کە تیپێ دروستەکە بەردەوام بێ لەگەڵیا ئەمە ئەمە خاڵی لاوازەکەی بەڵێ بۆچی بەجێ ئێڵێ ینی پارساڵ وەرزەکە کۆتایی پێ ناتوێ مامانزانی کۆنتی لەگەڵ ئینتەر بەردەوام نابێت شتەکان وەگەڵێ ئاماژەکان دیار و ئاماژەکان دیار بوو بۆی کە کۆنتی ئینتەر کارکردنی ئەوە بێگومان بەڵام ئێستا بەهاتنی سیمۆنی ئینزاگی سیمۆنی ئینزاکی بە هەمان ڕێتم یاریەکە ئینتەرێکی جێگیرمان پێشکەشەکا، تیمێکی باش پێشکەشەکا، ئەشێت ئەو تیپەی کە ئینزاکی پێشکەشی ئەکات تەنها و تەنها ئەزموونی کەم بێ، ئەزموونیش لە بەرامبەر یانەیەکی گەورەی وەک ڕیاڵ مەدرید، یانەیەکی وەکو ڕانەر یا مێژوویی وەکو تیپ؟ وەکو خۆی وەکو ڕایەنەر وەکو ڕانەر. ئەوە ببینین کە چەندە ئەنتەر باش بوو، بەڵام ڕیاڵ مەدرید هەناسە درێژتر بوو لەو و توانی سوود لەو ئەزموونە گەورەی کە ڕیاڵ وەرگرێ کە لە چامپیۆنزلیگا کەم یانە هەیە بتوانێ شان با لە شانی و دواجار لە کۆتایی یاریەکەیا توانی بە گۆڵێک کۆتایی بە هەموو شتێ بێنێ و سێ خاڵی لێ وەرگرێت. سیمۆن ئینزاگی بە هەر بە بە حوکمی ژیان وایە یانی یۆنانەکان ئەڵێ ئەڵێ گەنجەکان هەڵەوەر و لە جوڵە جوڵیان زۆرە بە تەمەنەکان جوڵەیان کەمترە بەڵام مێشکیان زیاتر کارەکە لەبەرەوەی بارتەقایەوەی کە جوڵەیان کەم بۆتەوە مێشکیان زیاتر کارەکا ئەمە دەقاو دەق بەسەر ڕاهێنەرە لاوەکانە یانی ئێستا سیمۆنی ئینزاکی نا گریزمان کێ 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 و ڕاهێنەرانی کە ئێستا لە دنیای تۆپیا بەدەر کەوتوون بەسەریانە ئەچەسپێ بۆ لەبەرەوەی سیمۆنی ئینزاکی ڕاهێنەرێکە عقلێتێکی باشێ هێرشبەرانە یاریەکە یاریەکی کراوە ئەزانێت چۆن بەرگری بکە ئەزانێت چۆن هێرشبەرەوە کاک بڕیاروتی پلانی سێ پێنج دووەکە زۆر بە جوانی جێبەجێ کاکە خودی کۆنتیش هەر خۆی بەم پلانە زۆر زۆر مورتاح بوو بەڵام کاتێک کە یەتە سەرەوەی هەناسە درێژی و تیمەکە تا چەند خۆی پێ ئەگیرێت لە ژێر فشارە بەڕاستی ئەمانە هەمووی لە ماوەی درێژی کالچۆیا و لە ماوەی بەشداریکردنی ئینتەرە لە تیم کاپی ئیتاڵیا و هەروەها لە چامپیۆنز لیگیشا وردە وردە بە تیمەکەی سیمۆنی ئینزاکیەوە بە دەرەکەوێت ئەگەر بێت و تیمی دووەمی واتە ئەوەی لەسەر کورسی یەدەکە هاوکار نەبێ بۆ تیمی یەکەمی، من پێم وایە کاریگەری زۆر بەسەرەوە دیارە بێ. منیش بە بۆچوونی من ئینزاگی ئەتوانێ ئەوەی کە لە لازیۆیا کردوێتی لە ئەنتەرا ئەگەر مەبەستی بێ و ئەگەر ئەگەر ئەزموونەکەشی نەبێ ئەتوانێ ئەم ئەزموونە پەیا کە هەین دەرفەتی ئەوی لەبەردەمە ئێمە زۆر ڕایەنەرمان بینیوە کە ئێمە نامانەوێت چامپیۆنز لیگ بەرە بەڵام با بچێتە قۆناغێکی هەستیار لە چامپیۆنز لیگە قۆناغی کۆمەڵەکان ماڵاوای نەکا عەلەقەل باشترین ئەنجام بۆ ئینتەر میلان لە وەرزی ئەمساڵە لە چامپیۆنز لیگ گەیشتنە بە چارێکی کۆتایی قۆناغی و ئەکرێ ئەکرێ بکچێتە پێشتریش لەبەری تیپێکی ئاستبەرزی هەیە ڕاستە بەرامبەر ڕیاڵ مەدرید شکستی خواردووە بەڵام خودی ڕیاڵ مەدریدی خودی ئەنچیلۆتیش دوای یاریەکە دانی بەوەدا ناکا ئەنتەر میلان بە شێوەیەکی زۆر بەهێز دەرکەوتن، بەڵام ئەمە چەند وردەکارییەکی بچووکە کە پێویستەکات ڕاهێنەر ئەم وردەکارییە بچووکانە بدۆزێتەوە. ئەزموونی یاریزان، یانی دانەر باسی ئەزموونی کرد، من پێم وایە ئەزموون گرنگە، بەڵام پێم وابێ لە بەرنامەی پێشووشا بوو باسی ئەوەم کرد، من قەناعەتم بە درێسی یانە زۆرەیە کە یاریزان لەبەریەکە، یانی من پێم وایە ئەو ئیلهامێکی تیایە ئەو پێکهاتەی ئینتەر میلان درێسی میلانیان لەبەرا بێ وەکو ئیتالیایەک وەکو یانێکی ئیتالی لە چامپیۆنزلیگا باشتر دەرکەوتنەوە یاریزانانە یعنی منم قەناعەتم هەیە بە تایبەتی لە یاری لیڤەرپوڵ و میلانیش پاش ئەم حەو ساڵ دابڕانە یعنی خۆی برلسکۆنی یەکێک لە هەرە قسە قسەکانی خۆی کە بێرلسکۆنی بە دامەزرێنەری شۆڕشەکەی میلان دانێ لەوەی کە میلان بکا بەو یانە جیانەی کە بوونی هەیە کە ڕەنگە ئەم قسەیە تا ڕادەیەک نەشیاویش بێ بەڵام من وەکو واقعێک باسیەکەم ئەڵێ ئیتالیا ئیتالیا سێ شتە پیتزا ینی لەگەڵ ڕێز و حرمەتم ئافرەت میلان ئەمە سێ ناوداری ئیتالیا لە ئیتالیا بەم سیانە ناسراوە بەس یەعنی ئەم درێسە لە یاری لیڤەرپوڵیشە وەکو شتێک ئەمە بەدیار کەوت بەڵام وەکو ئینتەرمیلان ئەکرێ ئەنتەرمیلان ئەم بارودۆخە باشەی بباتە ئەوروپاوە ئەکرێ ئینزاگی ئەو دەستکەوتانە و ئەو ئاستە باشەی لە لازیۆ هەیبوو بهێنێتە ئینتەرمیلانەوە چ لە ئیتالیا پێی پەیڕەوکا چ لە ئەوروپا پێی پەڕۆکا بەڵام ئەوی دانەر کەوتیەوە لێرەیە ئەزمون پیاکردنی ئینزاگی گرنگە بە کام دیوە ئەزمون پیاکە بە دیوی شکستا پەیایەکا یاخود ئەوەتا بە دیوی بردنەوەیا پەیاکا. گرنگ نییە چۆن تەعامول لەگەڵ 38 هەفتەیا بکا بۆ بردنەوەی نازناو، لە لازیۆ تووشی من ئەوە بڕوا نەبووە. ناکەم ئینتەر میلان ئەمساڵ کێشەی ڕکابەریکردن بێت لەسەر نازناوی خولی ئیتالی. واتە یانی چۆن وەک یانی؟ وەکو ئامانجی یەکەمی ڕکابەریکردن نەبێت لەسەر نا وەرزی ڕابردوو نازناوی خولی ئیتالی هێناوە، ئەمساڵ دەستبەرداری لۆکاکۆ و حەکیمی بووە، ئەکرێ کارگێڕی ئینتەر میلان، ئێمە ئاگامان لە وردەکاری گرێبەست نییە، ئەکرێ کارگێڕی ئینتەر میلان لەسەر ئینزاگی واجبی نەکردبێ کە خولی ئیتالی بەدەست بێنێ، بەڵام ئەکرێ واجبی کردبێ، ئەکرێ واجبی کردبێ لە چامپیۆنزلیگا بگاتە قۆناغی شانزە و قۆناغەکانی تر. بەس یانی بشگات تۆ ئێستا لە کۆمەڵەکەیا دووەمە. لەوانەیە چانسی هەر دووەمیشیە بێت یانی لە دوای ریاڵەوە بەڕاستی واریدە. قورس نییە کۆمەڵەکە بەس مادام لە یاریگای خۆشیا بە ریاڵ دۆڕا پار وەرزیش بینیمان یانی ئەو ریاڵی سەرخست بۆ قۆناغی شانزەی چامپیۆنزلیگ بەڕاستی ئێستا لە چامپیۆنزلیگە من بۆ خۆم لەوانەیە ڕاکەی تۆ تەواوتر بێ ئیدارەی میلە ئینتەر چاویان لە کالچۆ نەبێت چاویان لە چامپیۆنزلیگ بێ بەڵام من لێرەوە لە سلەیمانی و لە ستۆدیۆی پەیامەوە ئەیڵێم چامپیۆنزلیگ بۆ یانەکانی ئیتاڵیا زۆر زۆر قورسە لە ئێستایا بە بوونی نا بە تەئکید یانە قورسە. ئینگلیزیەکان بە بوونی ریاڵ بە ئاستەکەی ئێستای بە بوونی بەڵام زانا بایرن من بە بە دیوێک ئەم قسەیەکەم بەڵێ. بە دیوی ئەوەی بۆ نموونە ئەنتەر میلان لە وەرزی ڕابردوو پاڵەوانی خولی ئیتالی بووە بەڵێ. بە لۆکاکۆ و بە ئەشرەف حەکیمی و ئەم بە ساڵ هاتوون کار پینتۆسیشەوە ئەم بیرمان ساڵ نەچێت. بەڵێ. کارگێڕی یانەکە و پینتۆسیش با لەو راهێنەری لاوە بۆ توانای سێوەیان جەستەیی چۆتەوە ریال مەدرید. ئەوەیان هەر لێستەوە بە ریال مەدرید و بەنتەر و کاریگەریەکان دەرکەوتووە هەرچۆن. یانی بە هەردوو لاوە وایە. یانی ئینتەرمیلان پاڵەوانی خولی ئیتاڵی بۆ بەمۆ ئێستا کە ئەم گۆڕانکاریانە کراوە دەستبەرداری موچەیەکی زۆری کۆنتی بوون لۆکاکۆ ئەشرەف حەکیمی داهاتێکی زۆریان هێناوەتە ناو یانەکەوە ئەکرێ ئینتەرمیلان ئەمساڵ لە ئیتالیا تەنها ڕکەبەر بێ لەسەر خولی پرسیارەکەم ئیتاڵی ئەوەیە محەمەد و ئەکرێ لەسەر جامی ئیتالیا ڕکابەری بردنی نازناو بکات بەڵام یانەی ئەوروپای بەهێزتر ئامادەتر هەیە لە ئینتەرمیلان بۆ ئەوەی کە ئەم مەرجە لەسەر ئینزاکی من دانێ بڕوام وایە لێک ئاستان یانەکانی ئیتالیا چ یانی ناپۆلی با چ ڕاستەخۆ میلان گفتوگۆکە بچین سەر یوڤی من پێم لەسەر وایە پرسیارە چ هاتووە. میلان چ میلان چ یوڤە چ ئەنتەر چ ناپۆلی و تا حدێکیش ڕۆما تا حدێ ئاتاڵانتاش. ڕۆما لەیەک ئاستان کەوتۆتەوە سەر خۆیان و ڕکابەریکردنی خۆیان و تەعامولکردنی خۆیان لەگەڵ یاریەکانا تا چەند دەتوان لە یاریەکانا سەرکەوتوو بن ئەمە گرنگە. کاک عەبدولڕەحمان لەگەڵ هاوڕێیەکی دیکەمان پرسیارێکیان بۆ کاک دانەر هەیە بۆ خراپی ئاستی یۆڤانتۆس هەر بە ئەنتەر میلان جێ بێڵین لەم سەرەتای وەرزەوانە و گەڕانەوەی ئەلێگری هۆکارەکەی بۆچی بگەڕێتەوە کاک دانەر؟ خۆی چەند ساڵێ لەمەو پێش یوڤە دوو سێ هەفتەی سەرەتا هیچ ئاستی نەبوو. 2015 و 2016 بەم دۆخە تێپەڕی. بەڵێ یا ئەو کاتە بوو جوان بەڕاستی بیرم نەماوە. بەو ئاستە دەرکەوت و دواییش نازناوەکەشی بردە بە جیاوازی خاڵێ. بەڵێ. بەڵام ئەو کاتە تیپەکانی ئیتالیا تۆزێ خراپتر. ئا بەس ئێستاش ئەزانی چی حەمە گیان ئێستا بەڵام ئێستا شێوازی جیاوازیەکە زۆر نییە خۆ. شێوازی تۆپی پێی ئیتاڵیاش گۆڕانکاری بەسەر هاتووە و گوتم یوڤەش لەگەڵ گۆڕانکاریەکانە ئەلێگری تەنها و تەنها ئەوەندەی بەسە تیپەکەی خۆی بگرێ و خۆی ئەوەی کە ئەیەوێت بیگەیەنێ بە یاریزانەکان، چونکە ئەوەی کە تێپەڕی لە ڕابردوو ئەلێگری ئێستا نەهاتۆتەوە لەسەر ئەو ڕێتم و لەسەر ئەو ئیقاعە بەردەوام بێ، پێ وایە بەڵکو ئێستا هاتووە گۆڕانکارییەکە کاک دانا گۆڕانکاری لەسەر زۆر ئەلێگری؟ ئەکا، بەڵام من یەک شتی یانی شتێکی تووشی شۆکی کردم ئەویش ئەوە بوو کە باسی چێزای کرد، یانی بەڕاستی من باوکیشیم بینیوە چێزای یاریکردنی. باوکم بینیوە و فدریکۆشم بینی هەردووکیان ئەو یاریزانانەن کە لە تۆپی پێی ئیتاڵیایە کەم هەستیان پێکراوە بەڵام هەمیشە باوکیشی وابوو هەمیشە شتی زۆر زۆر سەیر و سەمەرە و گەورەیە کرد یعنی پار ساڵیش بینیمان یوڤە بە ئازایەتی چێزا گەشتاوەی ڕووبەڕووی پۆرتۆش تەنان ڕووبەڕووی پۆرتۆش گۆڵەکان ئەو کردی ئاستێکی ناوازەی پێشکەش کرد بەڵام لە ئێستایا یوڤە بە ماوەیەکی گۆڕانکاری زۆرا تێپەڕە جارێک کاریگەری بڵین و نەڵین سوپەرلیگ و ئەو هەموو شتانەیە و هەڵانەی کە ئەنێڵیکا و دوای فلۆرێنتێنۆ پێرێز کەوتووە ئەمە دەستبەرداربوونی باجەکەی پۆستەکەی لە یوفا بەڵێ و باجەکەی ئێن بەڕاستی چکە ئەگەر جاران ساڵانی تر باس لەوە کرایە و داوەران بەلای یوڤێ ئایشکێنەوە و نازانم لە ناوخۆی ئیتاڵیایەوە. بەڵێ ئێستا ئەو شتانەش نەماوە لەبەرئەوەی ئەو یانە و سیانەی کە بە حساب هێشتا لە سوپەر لیگا ماون باجی ئەو سوپەر لیگا ئەیەن و بە خراپیش ئەیەن ئەمە یەک دوو ڕۆشتنی کریستیانۆ ڕۆناڵدۆ هەندێک لە بەڕێزان ئەڵێن کریستیانۆ گەڕاوەتەوە مانچستەر هیچ کێشە نییە و سەرکەوتووە نەخێر کریستیان ڕۆناڵدۆ لە ماوەی سێ ساڵا لە یوڤە ئەوەی کرد کە یاریزان هەیە بە دە ساڵ نەیتوانیوە سەد گۆڵ تۆمار بکە ئەو بەربەستی سەد گۆڵیشی تێپەڕان و شێوازی پلانەکانی چ ساری و چ پێلۆش لەسەر کریستیان ڕۆناڵدۆ شێوازی یاریکردنی یوڤەی دەستنیشان کرد و ئێستا لەسەر ئەلێگری پێویستە ئەم شێوازە بگۆڕێتەوە و ئەو شوێنەی کە بۆ کریستیان ڕۆناڵدۆ لە ناو زیهنیەتی یاریزانەکانە دروست بوو و لە شێوازی یاریکردنی یوڤەیە دروست بووە ئەلێگری کاری بەس ئەوەیە ئەمە ڕێکخاتەوە ئەگەر ئەمە ڕێکخاتەوە من بە دڵنیاوە پێتان ئەڵێم کێبڕکێی گەورە ئەکاتەوە لە ناو کالچیا بەڵام بەڵام من هەمیشە ئەوە ئەڵێم کورسی یەدەک کێی لێیە کورسی یەدەکی یانەکان لەم شەوانەیە یاری بەرشلۆنا و قادیش بوو یعنی ئاوا برادەرە کومان سەیریە کرد بەزەی پیاتەوە یعنی لە خێری خۆتەوە لێرەوە یاریزانێ دوو یاریزانی تیپە میلەکانێ بۆ بناردە باش بوو. ئەم شتە زۆر زۆر گرنگە کاک بڕیار کاک محەممەد من دایم وتومە ئەو یانەی کە پاڵەوانی چامپیۆنزلیگە بێ بە پێگاتەی سەرەکیەوە کە هەموو چامپیۆنزلیگ یاریە کات ناتوانێت نازناوەکە بەرێتەوە بەڵکو ئەو یاریزانانەی کە لە دەرەوە لەسەر کورسی یەدەکن دانیشتون یەنە ناوە تەواوی پلانی ڕاهێنەرە گۆڕن بۆ یاریکردن لە ئێستاشا یوڤە بەم بەم کاتەیا تێپەڕێ بەم کات و ساتەیا تێپەڕێ زۆر زۆر پێویستی بەوەیە کە ئەلێگری شێوازێکی تازە و بل من باوەڕی تەواوم هەیە ئەلیگری بە بەردەوامی شتی باش پێشکەشەکە بەڵام پێگاتەی یوڤە دڵهاڵێ وەڵامدانەوەی نییە بۆ ئەم شتەی ئەلیگریەوێ بۆیە دۆخی یوڤە تاکو ئێستا ناجێگیرە ئەجا وەک کاک محەممەد شتی یانەکانی تریش ئێستا وەکو جاران نین. واتا وەک سەردەم یەکەم ئەلێگری نییە کە تەنها خۆی کێبڕکێی ئەکرد. تەواو تەواو شتەکە گۆڕا وەک گوتمان ئێستا ناپۆلی لە پێش هەمووانەوەیە ئەوە ڕۆما مۆرینۆی هێنا هەموومان نەزانین مۆرینۆ لەم شێوە یاریکردن و لەم تیپانەیە حەزی پێیە. ئەگەر ئەگەر مۆرینۆ خولەکەش نەبا بایەوە تووشی ئاستەنگی سەرێشە دروست دەکا. سەرێشە بۆ دروست دەکا کە ناراحەتیکی زۆر گەڕانەوەی ئەلێگری لەلایەن کارگێڕی یۆڤانتۆسەوانێ بە کارێکی باش دەزانی و بژاردەیەکی باش دەزانی؟ وڵی من لە ئەلیگری ڕەنگە پێچەوانەی هەمووتان بم. پێچەوانەی من نابی لەوانەیە هاوڕا من پێم وایە ڕوخانی میلان لەسەر دەستی ئەلیگری بوو. هەمیش هەمان ڕامەی ڕوخانی میلان نا بەڵام هەنێک کەس ستایشی شێوازی یاریکردنی ئەلیگریەکە بەس من ڕەنگە ڕقێکی ناحەقیش بێ لەو ڕانەرەم هەڵگرت بێ من بۆ ڕق بێ یانی بەڵگەو پێ بێت بۆ بێتە ڕق بەڵگەم پێ بۆی کە یەکێک لەو کەسانەی کە بڕیاری یا دەستبەرداری پێرلۆ بێ لە میلانە یانی ئەمە گالیانی خۆی لە گێڕانەوەی خۆیەتیایەتی ئەلێگری بووە کە بڕیاریەوە ڕاستە ڤان بۆمی لەو کاتە هاتە میلان ئاستێکی بەرزی لە ڕووی بەرگریەوە گرنگ بوو ئاستێکی بەرزی پێشکەش کرد بەڵام تۆ پلان بۆ چەند مانگێک دانانێ پلان بۆ ساڵێ دانانێ پلان بۆ چەند ساڵێ دانێ تۆ سوور ئەزانی پێرلۆ یاریزانێکە کە بەشی چوار پێنج ساڵی تیا عقلیەتی یاریزانی ئیتالیانی ڕەنگە دانر لەوەیە باشتر بێ یا هۆشیاری کەسایەتی ئیتالی وایە کە چەند ساڵێکی زیاتر لە تۆپی تەمەنیان لە یاریگای درێژە. تەمەنیان لە یاریگای درێژە. تەمەنیان لە یاریگای درێژە ئەمە کرێ زیاتر بەردەوام بێت چ یاریزانی هۆڵندی بێت چ یاریزانی یعنی هەموو وڵاتەکانی تر ئیتالیا ئەو تایبەتمەندی یاریزانەکانی هۆکارەکەی بێ پەیوەندی کۆمەڵایەتیان زۆر باشە ناو ئیتر بۆ هۆکارەکەی چی بێ ڕەنگە کۆمەڵێ هۆکار هەبێ بەڵام من ناتوانم هەموو هۆکارەکان تادی بکەم بەڵام دەستبەرداربوون لە پێرلۆ سەرەتای نەکسەی میلان بوو. با ئەیسی میلان جێ بێڵین مەبەستەکەی من لەسەر یۆڤانتۆس و ئاخر من بەرنامەکە ئەمەوێ ئەلیگری تێپەڕێت. لەوەوە بڵێم من لەوەوە ئەلیگریم وەکو ڕانەرێکی بێ شەخسیەت بەرچاو کەوت و ئێستا کە گەڕاوەتەوە یۆڤانتۆس لە کاتێکا ئەلیگری پێم وایە کۆمەڵێ بژاردەی زۆر باشی لەبەردەما بووە یانی تۆ کە ئەگەڕێیتەوە یانەیەک ئەبێ پلانێک دانێی ئەستێرە دەستبەرداربوون لە کریستیانۆ ڕۆناڵدۆ بۆ یۆڤانتۆس با بڵێین ڕەزامەندە، ئەلیگری ڕەزامەندە بەوەی کە ئەزموونێکی یاریکردنی لەگەڵ یوڤێ و لەگەڵ یوڤیا کە بەبێ ڕۆناڵدۆ یاری کردو و یۆڤی گەیانۆتە یاری کۆتای چامپیۆنزلیگ. بەس وەڵا شتێک هەیە بەڵام ڕانەرێ داوای بەدیلی لەمانە با ڕاوگرم کریستیانۆ لە سەردەمی ئەلێگریە 26 27 گۆڵ تۆمار ئەکات لە سەردەمی ساری و پیرلۆیا کە ئەم دوو ڕاهێنەرە توانین بڵێین دۆخیان خراپتر بوو لە ئەلێگری 37 گۆڵ تۆمار ئەکات ئەمە جۆرێ لە نەگونجانی پێوە دیاری نییە. چیگە ئەگەر شێوازیش شێوازی یاری ڕۆناڵدۆش یەکەم ساڵە یەتە خولی ئیتالیاوە نێر فەرقی هەیە تا ئەو کاتە یۆڤانتۆس کێبڕکێی باشتری کرد یۆڤانتۆس بەردەوامی هەبوو لەسەر ئاستەکەی ئەوێ ینی ڕۆناڵدۆ ناتوانێت یەکەم یاری بێ بتوانێت مامەڵە بکات لە ستایلی بەس لەوێ شوێنگرەوەیەک بۆ ئەم یاریزانە من مەبەستمەوەیە من کە ڕایەنەری تیپێکم کاتێک تۆ ییت کەسێکی گەورە لە تیپەکەمان دەرەکەی کارگێڕی یانەکە یە کەسێکی گەورە لە تیپەکەمان دەرەکا مەعقول نییە من داوای جێگرەوەی نەکەم مەعقول نییە من داوای جێگرەوەیەک نەکەم بۆوە کەوابێ یۆڤانتۆس ئەمساڵ بێ یا ئەوەتا یۆڤانتۆس ئەمساڵ بێ ئامانجە یا ئەوەتا ئەلیگری گۆڕینی ڕانەرێکی پلانەکان یانی بێکەسایەتیە بۆی شێوازێکی کە تر پێشکەش کە ئامانج چییە لەمەی کە پێ ساری و پیرلۆ بە چوار سێ سێ یاریان کردووە، وەرزی ڕابردوو بینیمان کە کوادرادۆ لە باڵی ڕاست بووە، ساندرۆ لە باڵی چەپ بووە، بەڵام ئێستا کە ئەلێگری یەتەوە ڕێک وەک وەرزەکانی ڕابردووی کە لەگەڵ یۆڤانتۆسا بووە 4-4-2 یاری ئەکاتەوانێ، کوادرادۆ ئەکاتەوانێ بە ناوەندێکی هێرشبەری لە باڵی ڕاستە کە خزمەت بە بەرگریکارەکەی ڕاست بکا، یانی دیسان ئەگەڕێتەوە سەر ئەو عەقڵیەتەی کە بەرگریکردن لای ئەو ئامانجی یەکەمە، پارێزگاریکردن لە گۆڵەکەی پێش هەموو شتێکە، ئەم یانەی پێی گەورە ئەبێت بەمە. ئەمساڵ یا ئەوەتا یا ئەوەتا ئەلیگری ڕانەرێکی بێ کەسایەتی یانی کەسایەتی خۆی لەدەست داوە بۆی کە تەڵەبیاتێ بێ تموحی نەبێ. ئەمە لە کاتێکا دوو وەرز دانیشت ئەی من خۆم فێری زمانی ئینگلیزی باش ئەکەم. ئێستێ ئێستە ئەلیگری ئەلیگری لە وەرزی ئەمساڵە لەوە چێ تموحی نەبێ لەگەڵ یۆڤانتۆسا. یاخود یۆڤانتۆسەوە تا ئامانجی نەبێ یۆڤانتۆس دەیەوێ یۆڤانتۆسیش دەیەوێ قەیرانی ئەم سوپەر لیگەی کە تووشیا و و باس لەوە کرا خۆمان ڕاپۆرتێکمان پێکەوە خوێنەوە کە زیانە داراییەکانی یۆڤانتۆس ئێجگار زۆر بوو زۆر لە سەردەمی بۆی هەیە کۆرۆنا مۆرزە زۆر بوو. یۆڤانتۆس تەسحیە با بەخۆی تەسحیە با بۆ خۆی بۆی باری دارایی یانەکە ڕێک بێتەوە تا هەمووان ڕەخنە ئەلێگری هەمووان ئێستا کە باسی بەرشەلۆنەکەن لەگەڵ ڕێزما وەکو ناوی تیپێکی میللی ناوێنن یانی ئێستا کە هەمووان باسی بەرشلۆنە ئەکەین لەبەر وانە بەڵام یانەکە ناچارە بارودۆخێکی دارایی هێندە قورسی کەوتۆتە سەر شان ناچار ئەم قەرارە بە لەوچی یوڤیش بەپێی ئەو زیانە داراییانەی کە باسیان کردو ئەنێلی باسیەکە کە یانەکە تووشیان هاتووە بە سوپەرلیگ و بە یاریزان و بە نەبردنی نازناو و بە عین کۆمەڵی حاڵەت کە تووشیان هاتووە ئەکرێ یۆڤانتۆس ئەمساڵ تەسحیە بە خۆی تازە با لە تۆش خولی لەوانەیە پاریس. لەوانە لەو خاڵەیا لەگەڵ ماوڕێ بی کە گەڕانەوەی ئەلێگری کارێکی باش نەبوو، بژاردەیەکی دروست نەبوو بۆ پێی کە یانەکە لەوە زیاتر پێش ناکەوێت. من پێم وایە کارێکی دروست نەبوو بەڵام هێشتنەوەی پیر شیاوترین بەڵام لە هەمان کاتدا ئەمە دیوێکی تری هەیە شیاوترین کەسیش بوو بۆ یوڤی لەوەی کە لەم بارودۆخە ناهەموارەیە کەسێک بێ کە سەرکردایەتی ئەم تیمەیان بۆ بکات. زۆر باشە بچینە سەر یانەی ڕۆما، گەڕانەوەی جۆزێ مۆرینۆ بۆ کاڵچۆ سەرەتای کارەکانی لەگەڵ گورگەکانی پایتەختدا، کاک دانەر ئەوەی کە بینیوتە لەم سەرەتایە لەگەڵ مۆرینۆ کە هەموومان ئەزانین لە توتنهام بە جۆرێک لە شکستەوە هاتە دەرەوە هەست ئەکەیت کە گۆڕانکاری لە خۆیدا کردبێت و بیەوێت کە ڕۆما عەترە بێبۆنەکە بە نازناو شاد بکات؟ خۆی کێشەکە لە مۆرینۆیا هەیە. هاتوو بەڵێ ئەوەیان دووبارەگەم. ئەوەیان کۆمێنتیە بۆی کە نازناوەکە مۆرینۆ نازناوە باتەوە بۆ ڕۆما ویستم تێکەڵی کەم لەگەڵ پرسیارەکەی خۆما. ئەزانی چی مۆرینۆ بۆم شێوازە یاریکردنە بۆ یانەیە کە داوای هیچی لێ ناکا بۆ یانەیە کە خۆشحاڵە بەوەی ناوی مۆرینۆ بە ناوی ئەوەوە ببەسترێتەوە، بەڕاستی ئەمە باشترین بژاردەیە. من بۆ خۆم پێم وایە مۆرینۆ بە هەوای شان لە ڕۆما یاری ئەکات. لە تۆتنام سەرەتایەکی باش، باش بەڵام سەرەتای وەرزی ڕابردووش باش بوو. داڕوخانێکی بەڵێ گەورە و لە مانچستەر بینیمان تەواو حەد نیە ئاوا مێژووی مانچستەری سەرەو ژێر کە یانی وای لێهاتبوو پۆگبای کردبووە یاریزانی بەردەمی بەرگریکارەکان ئەیخستە ناو دڵی بەرگریەوە کێشەی گەورەی بۆ یانەکە و بۆ عەقڵیەت و بۆ فەلسەفەی مانچستەر دروست کردبوو کە من بۆ خۆم پێم وایە لە ئێستایا کاری سۆڵشار بەزەوەیە ڕێکی کاتەوە و دوامین نازناویش کە لەگەڵ چێڵسیا بردی من بۆ خۆم لەوەوە یانی وتم و نوسینیشم لەسەر بڵاو کردەوە کاتە وتم مۆرینۆ ئیدی گوناحە یانەیەکی گەورە بۆندی بەنێ ئەم پیاوە بچێتەوە وڵاتەکەی خۆی یاخود لە بیەن سپۆرت دانیشێ شرۆڤەی تۆپی پێ بکاوە لەو بۆچوونەکانیشی لە بیەن سپۆرت بینیمان بۆچوونەکانیشی هەمووی پێچەوانە بوو بەڵام من باوەڕم نەبوو دوای ئەو نازناوەی کە بۆ چێڵسی بردەوە و ڕاگەیاندنی ئینگلیزی هێرشی زۆریان کردە سەر وتیان سەرەڕای ئەوەی نازناوەکەت بردۆتەوە، بەڵام ئەمە شێوازی بردنەوەی نازناو نییە لە پریمەرلیگا، من پێم وانەبوو دوای ئەوە یانەیەکی گەورەی وەکو مانچستەر بیکەن بە ڕاهێنەر کە من بۆ خۆم بڕوای تەواوم هەبوو دوای بایرن پێپ گواردیۆلا ئەچێ بۆ مانچستەر یونایتد، بەڵام ئەوە بوو کارەکەی لە گواردیۆلا تێگا و گواردیۆلا چووە مان ستی و مۆرینۆش خۆی لە مانچستەر یونایتد نەمایەوە. و پاشانیش لەگەڵ تۆتناما من تووشی شۆک بووم چونکە تۆتنام لەگەڵ پۆچتینۆ یۆرۆلیگەکە بوو دەمویان بەڵام بەڵام لەو یاریە شاد هەر تیمەکەی ئایەکس بەهێزتر بوو لە ئەمە چیمان پێڵێ ئەمە پێماڵە کە کێشە هەیە لە لای پزیشکی وەرشی یانەکە ئەگەر پینتۆس بایە قەت شەش یاریزان لە یاری کۆتاییا بەس ئەمە پینتۆسە بە دابەش نایە ئەگەر بەسەر ئەگەر یانەکانە یواخیم کاک دین بایە یواخیمی ڕاهێنەری توانا جەستەیەکانی بایرنیش بایە ئەم شتە ڕووی نایە ئەمە بەسم لە چییە یعنی ئەوە فشاری زۆری ڕاهێنەرەکە وای کردبوو هەموو یاریزانان بە دارشەقەوە بن لە ئێستایا لە ئێستایا پاش ئەو ئەزموونەی کە لە تۆتنام تاقی کردەوە و تۆتنام تیمێکی هێرشبەرانە لەگەڵ پۆچتینۆ ئێستا مۆرینۆ بەم شێوەیە هاو یاری پێکردن و سەری لامویان تێگا و دوایش کردی بە شەڕ بۆی هەشت ملیۆنەکەی خۆی وەرگرێ بەڕاستی لە ئێستا بژاردەیەکی گەورە بۆ مۆرینۆ یانەی ڕۆما بۆ یانەی ڕۆما ڕێک وەکو ئەو ها کاکەیتە بەحرێکەوە ئەو تەوقی ڕزگارەکە و بۆڵێن بەوە خۆتەگریتەوە ئەو هێنێتە دەرەوە بۆ مۆرینۆ ئەمە تەوقی نەجاتە بەڵام شێوازی شاری ڕۆما و عەقڵیەتی خەڵکی ڕۆما و بینیمان چۆن هێنایان بۆ لە فڕۆکەخانە یانی ئەڵێی سەرۆک کۆمار لە گەرمە یارەکانی یۆرۆیا بوو بەڵێ ئەڵێی سەرۆک کۆمار بوو یعنی ئەم هەموو شتە بۆ مۆرینۆ خۆشە و شێوازی یاریکردنی ڕۆماش لەگەڵ مۆرینۆیا ئەکونچێ مۆرینۆ ناوێت زۆر هێرش بەرێ ئەگەر دواوەی زۆر بەهێز نەکات دایمەی خوا و باوەڕی بەوەیە دواوەی زۆر بەهێز بێ بۆی بتوانێت لە پێشەوە گەر گۆڵێکیش بکە بەسێتی ئەجا لەم هەموو یاریە لەم هەموو یارەکەی ئەم هەفتەیەش کە لەگەڵ لاسیۆ بیانی یاریکی قورسە بێ لەبەرەوەی زانێت بەرامبەرەکەی چییە بەرامبەری هەم بە بەردەوامی هێرشە بە ئەم هەوڵەیات بەرگری بکات و بە دژەهێرش یاری بکات بۆیە وتم ئەم شێوازی یاریکردنە بۆ مۆرینۆ زۆر خۆشە لە ڕۆما مۆرینۆ ئاسوودەیە هیچ هیچ شتێکی لێ داوا ناکرێت گەر توانی نازناوێکیش بەرێتەوە ئەگەر توانی ڕۆما بگەێنێتەوە چمپیۆنس لیگ ئەمە ماڵی ئاوا بێ یاخوا وەڵا نییە نەک لەسەر دیوار ڕسمی بە ماتۆڕەوەکەن پیتزایەکیش دروست دەکەن بە ناوی مۆرینۆ. بەڵام لە ڕووی ئەقڵێتیشەوە بەم چەند یاریی ڕۆمایە دەرەکەوت کە یاریزانەکان ئەقڵێتی مۆرینۆیان هەڵگرتووە بۆ جۆرێک کە کێبڕکێ لەسەر سێ خاڵی یارەکە بکەن تا کۆتایی بەڵێ لە سەردەمی فۆنسێکایە. کاک بڕیار مۆرینۆ من زۆر دەمێکان قسەیم کردووە ئەبێ شتێکی هەبێت لە پەیوەندی بە کوردەوە هەبێت چونکە لە قسەکردنا کەس پێی ناگاتەوە ئیتر وا لە خۆیەکە یاریزان ماترازی وەرە ماترازی بگری ماترازی دوای کەوتبوو کە لە لەناو یاریگای سانتیاگۆیا کە چوونە دەرەوانێ. گریا یانی ئەمە مۆرینۆیە مۆرینۆ بە قسە هیچی نەهێشتۆتەوە ڕێک ئەڵێی کوردە حەیاتەکەی. لە یاری ساسۆلۆش عەین جێ دەستی دیار بوو لە یارییەکە یەک و یەک بوون لە خولەکانی وازم پێم وابێ 75 جا بوو دوو گۆڕانکاری کرد شۆمۆردۆڤ و شعراوی یاری بەڵێ کرد و بۆ دوای جۆرە شعراوی ژمارەی هێرشبەرەکانی زیاد کرد عەین جۆرێک لەوەی کە ئێستا ڕۆما هەستەکەی ڕاهێنەرێکی گەورەی هەیە بەراورد بە سەردەمی فۆنسێکا بەراورد بە سەردەمی تەنانەت سپالێتیش کە ئێستا بوونی مۆرینۆ کە یاریزانەکان ئەقلێتیان بگۆڕێ و لەناو یاریگادا هەست بە گەورەبوونی خۆیان بکەن هەست بکەن کە بۆ سێ خاڵی یاریەکە ئەجەنگە یان ئەم وەرزە ئامانجێکیان هەیە کە ئەتوانن بۆی بجەنگن لە بەرەی کە مۆرینۆ لە ناوچەی هونەریە ناوچەی هونەریە کاریگەری هەیە و بشینە سەر یانەی میلان و ئەم وەرزەی ئەیسی میلان بە تەواوکاری وەرزی ڕابردوو بە ئاستە بەرزەکەیوانێ دەرئەکەوێتەوانێ، سەرەڕای ئەوەی کە باشترین گۆڵچی خولەکەی دۆنارۆمای لەدەستداوە، هاکان ئەو یاریزانەی لە هێڵی ناوەندە یانەکەی هەڵەسوڕان لەدەستداوە لە بەرژەوەندی ڕکابەرەکەی کە ئینتەر میلانە، بەڵام پیۆلی توانیوێتی ئیدارە بەم ئاستە بەرزە بدات، سەرنجت لەسەر ئەمە چییە بۆچی پیۆلی نە یانی کە چاوەڕوان ئەکرا میلان ئەم وەرزە پاشەکشێ بکا ئاستی؟ من میلان سەرەتا لە ماڵدینیەوە دەست پێکەم پێم وایە ماڵدینی زۆری پێچە کات کەم ماڵدینی ماوە کارە ناپۆلی ڕاستە ماوە. ماڵدینی کارە ڕاستەکە بۆ میلانەکە ماڵدینی کاتێ یاریزانێ لە دەستەیە بەردەوام جێگرەوەی هەیە بۆی وەکو یوڤێ نییە دەستبەرداری کریستیان ڕۆناڵدۆ بێ بە هەندی وەرنەگرێت دەستبەرداری هەچ کەسێ بێ ئەگەر کریستیانۆ ڕۆناڵدۆی میلان دۆنارۆما بوو کاتێ دەستبەرداری بوو، کریستیانۆ ڕۆناڵدۆیەکی لە خولی فەڕەنسیەوە بۆ هێنا کە ماینیان وەرزی ڕابردوو سەرکردایەتی لی یانی لیلی کردووە بۆ بوون بە پاڵەوان واتە گۆڵچیەکی دیار بووە گۆڵچیە بووە کە سەرنجی لەسەر بووە ئێستەش لە میلانە وەکو سەرەتایەک باشە ئەگەر پێکانەکان بێڵن من پێم وایە میلان بە ڕێگەیەکی ڕاستە هەنگاوی هەڵگرتووە و ئەو کارانەی ماڵدینی لە مێرکاتۆیا کردوێتی زۆر گرنگە بۆ پیۆڵی دەنگی ناڕازی لە میلانا کەمە ئەمە شتێکی زۆر زۆر گرنگە لە میلانا وەکو وەکو نییە ئێستا ڕایۆلا دوور خراوەتەوە لە میلان وەکو شتێک ئەو کەسانی کە زەجە لەسەر میلان دروست دەکەن دوور خراوەتەوانە ئێستا کیسی گرێبەستەکەی بێدەنگ کراوە کاتێک کە تۆ داوای زیادکردنی موچەو کردووە میلان تا بارودۆخێک بۆ کاتی کریسمس وەزعەکەی دواخستووە نایەوێ پەستان لەسەر تیپەکە دروست بێت تیپەکە بێمنی یاریەکە کیسی گرێبەستە نوێنە نەکردووەتەوانێ پێکانە بوو دوای پێکانەکە توتی تەوانێ یاریەکەی سەرەکی دقەی شەستە چیتە دەر یاریکی تر یاری ناکە یاریزانی سەرەکی نیت کەوابێ میلان ئەو بێمنەتە سیستەمی لە نۆرەی کە ئێستا هەیە لە هێڵی ناوەندا تۆنالی، بن ناسڕ، کیسێ سوودی بە یانەکە نەگەیاندووە بە کۆی گشتی کە ئێستا یانەکە ئیستیقرارەتێکی زۆری پێوەیە ئەنجامەکان لە پێش پێمان ئەمانیشەوانێ ئەنجامەکان دیاز. پێمان ئەڵێ کە سوودی بە میلان گەیانووە و میلان لەسەر ڕێگەیەکی ڕاست هەنگاو هەڵەگرێ بەڵام پێکانەکان زۆر گرنگن بۆ میلان یانی ئەم پینتۆسی کە دانەر باسیەکان ناچارین بۆ موتی پێ باسی بکەین کایەر بۆ هەموو تیپێ ناچارین یانی ئەم باسی بکەین. پێکانانە کاریگەریشیان زۆر نەبوو یانی بەتەئکید وەرزی ئێستا ڕابردووش میلان پێکان حاڵێ نەبوو. حازر بێ هێرش بەرە بەسەر جیرۆ و ئیبراهیمۆڤیچا بێ هێرش بەرە ئەمە بەس کەلێنێکی زۆر لەوانەیە ئەم گەورەیە. هەفتەیە وا جیرۆ یاری بکات. یانی با بگەڕێتەوە بەڵام تۆ کە پێکانێ هەبوو وایە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت یانی حەوت یاریزانی پێکان بۆ گۆڵێکی برایم خاڵە دیاز بەهێزەکەی پیۆلی ئەوە نییە کە متمانە بە سەرجەم یاریزانەکان ئەبەخشێ، کالولو لە باڵی بەتەئکید ڕاست، بە بالۆ لە من باڵی چەپ یارییەکات. من یەکەم جار کە پیۆڵی بوو بە ڕانەری میلان زۆر ناڕازی بووم و زۆر هەردووکمان گلەییم بەرنامەیەکمان هەبوو. کرد پێمان وابوو کە پیۆلی وەکو من بژاردەکانی تر زۆر سەرکەوتوو نابێت زۆر و گلەییم هەبوو بەڵام بەڕاستی پیۆڵی هەموو ناڕەحەتیەکانی سەردڵم هەموو ناخۆشیەکانی بینینی یاری ئای من ئێستا حەزەکەم کە سیر یاری میلانەکەم حەزەکەم میلان گۆڵێکی لێکرا جێدەستی بێم زۆر سیر دیارە یاریەکە بکەم یعنی یاری ڕابردوو بەرامبەر یعنی من پێ ڤینیزیا و دەڵێم ئەڵێم ئەو ئێستا گۆڕانکاریانەی کە کردی لە هێنانە ناوەوەی بڕیار توێنانی باوەڕکە ئەو سالمی کەرز کاتەی ئەنچیلۆتیش ڕاهێنەری میلان بووە کاتێ میلان کە گۆڵێکی لێکرابێ زۆر بەترسەوە سەیری یاریم کردووە زۆر بە ترسەوە یانی من لە بیدایەتی 2002 کە سەیرم کردووە زۆر بە ترسەوە سەیاری میلانم کردووە بەڵام بەخوا ئێستا کە پیۆڵی کە میلان گۆڵێکی لێکرێ من زیاتر پێم خۆش لەبەری پیۆڵی هێرشێکە هێرشێکی ئەوەنە بەردەوام و لێشاوەکە بە ئیسراعەت پاڵمەوە ینی زۆر یاقیم بە یاری ئەم یاری ڕابردوو لەگەڵ ڤینیسیا بەشێک لاوڕەکان ئا هەفتای تۆپتان پێ گۆڵ ناکەم وتم کاکە گۆڵەکەین من ئەزانم گۆڵەکە تیۆی خستە ناوانێ زۆر بە ئاسانی دوو گۆڵی تۆمار کرد و یانی ئەمە واکە کە و ئەیسەلمێنێ کە میلان لەسەر ڕێگەیەکی ڕاست هەنگاو هەڵەگرێ بەڵام پێکانەکان هەموویە هەموویە گەڕێنمەوە بۆ ماڵدینی خۆشەویستی ماڵدینی ئێستا تەلەفۆن بۆ من ناوی ماڵدینی مێنا ئەنجا ئێستا تەلەفۆن بۆ من یانی گلەیەکی وا هەبوو لە سۆشیال میدیا لەسەرم کەسایەتیە بۆی کە لە یاری دوور کەوتبووانێ لە حەدەسیش دوور کەوتبووانێ یانی ئاگای لە تۆپی پێ بۆ جۆرە نەما وردەکاریەکان و گرێ بەست و شتانە بەڵام کە هات بەراورد بە لیوناردۆ کە ئەزمونێکی زۆریە بوو چ لە پاریس سان جێرمان چ لە ئیسی میلان بەڵام جێدەستی ئەم باشتر دیار بوو بڕیار گیان عەشقەکەی ناپۆلی عەشق ماوە عەشقەکەی ماڵدینی عەشقی میلان دەست خۆش ماڵدینی کارە ڕاستەکە بۆ میلانەکان نە بە لیۆناردۆ و نە بە ئەو کابرای ئیشبیلیە و کاتی نازان کێ کەممان بەوانە ماوە ناکرێ ئەوە ماڵدینیە کە بۆ میلان کاتی کەممان ماوە لەسەر بژاردەی پێنجەم ناپۆلیە من کە موعجیبی سپالێتیم و باقی کاتەکە بە بەدانێ بەڵام من سپالێتی کە توانیەتی سپالێتی لە پێنج یاریە پێنج موعجیبم یاری پێی دە لە دەبیێنێت و هەتا پانزە خاڵ کۆبکاتەوانێ و ئەوەی کە من سەرنجم هەبێ وەک خۆم بە خێرای بڵێم دواتر چمە لای کاک دانەر لە ڕابردووشا پێگاتەی ناپۆلیانی پێگاتەیەکی خراپ نەبووە چ لە سەردەمی گاتوزۆ چ لە سەردەمی ساریا بەڵام بەردەوام پێکانەکان گرفتی بۆم یانەی دروست کردووە ئەرکادیۆش میڵیک لە سەرەڕم ماوەیەک ئاستێکی بەرزی پێشکەشی گۆڵکاری یانەکە بوو بۆی پێکانەوانێک کە تووشی ڕیباتی سەلیبی بوو شەش مانگ دوورکەوتوانێ فەوزی غوڵام لە یاریەکە مانچستەر سێ وەرز پێش ئێستا کۆنترۆڵی یاریگانە مانچستەر کردبوو کە پێکانی توش بووی تا ئاستەکانەش ناتوانێت تایم وەرزی ڕابردووش پێکانی ئاوسێمین و توشبوونی بە ڤایرۆسی کۆنەوە کۆرۆنا زەربەی زۆری لایەنەکە بۆیم پێم وابێت ئەگەر پێکان ڕێگری لە سپالێتی نەکا بۆ ئەزمونەی کەم ڕاهێنەرەش هەیەتی ئەم وەرزە یەکێکە بێت لە چوار یانە بەهێزەکە و کێبڕکێ کات و سەرێشەش دروست دەکات بۆ یانە بەهێزەکان و کاک دەنەر کۆتا وتەش لەسەر ناپۆلی با بێنە لای تۆ. من پێم ناخۆش بوو گاتوسۆ ڕۆشت یانی من وەکو یاریزان زۆر حەزم بە گاتوسۆ بەڕاستی بەڵام وەکو ڕاهێنەر لەگەڵ ناپۆلیە زۆر پێی مرتاح بووم. یعنی با بۆ دیوە ئەو قسەیە لەگەم تازە لە بەراوەداش بە زوای پێ دەڵم گات و زۆک و چێ وایە لە کاری ئەیسی میلانیشە پێم وابێ زۆر خراپ نەبوو یعنی من گاتوسۆ بەخوا من مێژوو یاریکردنیشم لەبەر چاو کرد نا ناتوانانی بەڕاستی حەمەوا بڵێ ئەو نەم خەفەت بە دیارە خوار مێژوو یاریکردنی لەبەر ناپۆلی چاو ئەم کرد پێگاتەیە ئەم پێگاتەیە زۆر بێ هەرە زۆری یاریزانەکانی سەردەمی سارین و پێکهاتەیەکە یەعنی ماوەیەکی زۆرە کەس هیچی لێ داوا ناکا کەس هیچی لێی نایە بەڵام خۆش یاری خۆش پێشکەشەکە و بیریشمان نەچێ ئەم ئەم پێکهاتەیە ئێستا هەموو شتێک گۆڕاوە لە یاریگای ناپۆلیە چکە یاریگاکە ناوی دێگۆ ئەرماندۆ مارادۆنا ئەمە کاریگەری زۆر زۆری هەیە یعنی بڵێین و نەڵێین ڕاهێنەر سپالێتی بێ گاتوسۆ بێ هەرچ کەسێ بێ ئەمەش ساری بێ ئیلهامێک ئەنشلۆتی وەکو بێ درێسەکەی میلان بۆ وایە. خۆی بێگومان تۆ لە کوێ درێسی میلانە لە بەرابێ لە چامپیۆنزلیگ لە کوێ درێسی یوڤی و لە بەرابێ هەتا گەشتوویتەتە یاری کۆتایی چامپیۆنزلیگ سێ گۆڵە لێکراوە لە یاری کۆتایە چوار گۆڵە لێکرێ و شتە بەسەر میلانا نایە لە یاری کۆتایە مەبەستم چییە ناپۆلی ئێستا کە پێشەنگی کالچۆی گرتووە لەلای من هێشتا بە سەرابە ئەیبینم لەبەرەوەی من بڕوای تەواوم بە سپالێتی نییە سپالێتی لەگەڵ ئینتەرا ئاستێکی پێشکەشە کرد تیپێکی پێشکەشکردین ئەمەندە جوان بوو حەزمانە کرد یاریەکانی ببین ئەمان بزانین ئەم ئەنتەرەی سپالێتی بەرەو کوێ ڕوا هەرەوەنە یاریە یەکسان بوو ئەم تیپە خۆی نەگرتەوە و کەوتەوە دواوە و نەهاتەوە تایم هەتا سپالێتی دەرکرا سپالێتیش بە وێنەی مۆرینۆ هاتۆتە سەر تیپێک زۆری لێ داوا ناکرێ هەرچەنێ بێ بگاتەوە چامپیۆنز لیگی وەرزی داهاتوو مەمنونین بەڵام ئایا لەناو لەناو ئەم پێ تیپانەی ئێستایە و لە ئێستایا کە سپالێتی پێشەنگی کالچۆی گرتووە ئایا بەم شێوەیە بەردەوام ئەبێ؟ ئایا کاتێک کە بەرکەوتنە قورسەکانی ئەبێت لە بەرکەوتنە قورسانەیە ئەوە ڕزگاری ئەبێت؟ تاقیکردنەوەی ڕاستەقینەیە. ئەمانە تاقیکردنەوەن بۆیە من وتم بە سەرابی ئەیبیم لەبەرئەوەی سپالێتی بینیومە لە چەندان وێستگەی ترا لەگەڵ ڕۆما لەگەڵ ئینتەر هەمانە هەمووی بینیومە بە باشی هاتووە دوایی بە خراپی کەوتووەتەوە بەڵام گاتوسۆ کەس چاوەڕێی هیچی لێ ناکا یانی لە ستۆدیۆی پەیامەوە حەمە هیچیش پێی ناکا. پێکەنێ بەڵام باش لەگەڵ هەر ئەوەشا هیچیش ناکا. شتێکی من بۆ خۆم پێم وابوو بە تایبەت شێوازی یاریکردنی گاتوسۆ یاریکردنێکی خێرای توندی کراوە بوو من بۆ خۆم وەکو خۆم حەزم پێی بوو. من لەسەر گاتوزۆ تەنها گرینتاکەیم تیا بەدی کرد لە میلانا. لە ڕایان رایتیشەوە. من لەوەیا بەڵێ من لەوەیا من پێم وایە یانی سەیری کە با یانی ئەمە قەزیە سوعبەت بۆ ئەم شتەی کە وترا بەڵام تەیدی دانەرەکەم لەوەی گاتوزۆ ئەو ڕۆحیەتەی یا بە یاریزانەکانی میلان ڕۆحیەتی یاریکردن بە می بۆ میلانی فێری هەموو یاریزانەکانی میلان پێش کرد. پیۆلی دوو ڕاهێنەر هەبوون لە بەڵام ئێسی وەکو میلانا جێ تەکتیکی دەستیان دیار بێ یاریکردن یەک یەک وەکو میهالۆڤیچ تەکتیکی یاریکردن گاتوزۆ نەقسی زۆر بوو بۆ میلان بەڵام ئەو ڕۆحیەتە ئا ئاخر ئەو من پێکهاتەی ئەو کاتە بۆ تاکتیکە گونجا یانی قسەکە ئەوە بوو وەڵا کەس بەراورد بەم کەس پێکهاتەیە یاریزانی نەویستە بەراورد بەم ئایوت بۆ میلان پێکهاتەیە کەس یاریزانی نەویستە ئایوت بۆ بۆ نە میلان بۆ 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 یانی گاتوزۆ هەر ئەو یاریزانانەی پێ بوو نا کاکە کوا هەر ئەو یاریزانانەی پێ بوو کالابریا تەمەنی زۆر لاو بوو گۆڕا ڕۆمانیۆلی ئێستاش لە کورسە کامێرەکەی کورسییە بڕۆ. ڕۆمانیۆلی لە لە قیمەی کادێ لە چووە دەرەوە لە حەمە. کامێ ڕۆمانیۆلی لە قیمەی ڕۆماوە هێنرایە میلانەوە وا نییە بژاردەکانی بەردەم گاتوزۆ بژاردەی چاک بوون تو ئێستا بڵێ بژاردەکانی بەردەم ئینزاگی من ئەڵێم وەڵا خراپ بوون ئەو کاتە مینێز و نیانگۆ ئەمانە ئەی ئاخرا بوون. میهالۆڤیچ بە بژاردەکانی میهالۆڤیچ میهایلۆڤیچیش تا ڕادەیەک جێ وەسەت دەستی بوون. خۆی دیار بوو یانی چ لە سەرخستنی دۆنا ڕۆما بێ چ لە یاریزانەکانی دیکە هاوڕێیان بێت و ئەڵێن کۆتایی کات پێ نەما بێنن. سوپاس دانە گیان سپاس کاک سوپاس دانە بریا گیان سپاس بۆ سوپاس تۆش. بۆ بینەری ئێوەی ئەزیزیش ئازیزانم بەرنامەی ئەمجارەی گفتوگۆی دەرەوەی یاریگاتان پێشکەش کرا تاڵقەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.